بله بینرانی بارز خوشی سروکو بینن زور بارز دکتر هالگل صلاح پزیشکی ددان بخیر بیستر شوان لیره آماده اتوان لرگی پیوندی تلفونی پیوندی من پیوب کن فرمو دکتر گیان سر تا سلامی که خود بنیره نیورا تن باش سال تاسی کردی تن پیروز بیت زور زور سپس روشی جهانی دایکان پیروزا در آرز و صلاح زورم با دایکو خانواده کم هیوا دارم لسال تاسی کردی همو آواتانی که نهات و تدیبیت دی و هنگاو به هنگاو با برای پیشونی هریمی کردستانو بر زبونوی استی زانسی لسر جنبارکان لولات کمانو با هیوایی لکوتای سال کردی دا همو تاکیشی کردی نوشداریشی باش و زردخانه که تندرستی هبید انشاءالله دکتر گیان دستت خوش به تو هاتوی به تواتی هاتوی لگل بابا تکانی خواتا هاتوی جا هر لسر او اموه سر تا بر روی بچین سر کروکی او پرسیارانی که پرسیاری گشتی و زورک لئمه پی من خوش زانیاری من لرگی و دست بکیو بشوی که گشتی با روشن بیر کردین خوش من به اگر انشاءالله دانشتن نیشه سر تا بس اکیشی و پیکتنی ددان من بافکی بله به نسبت شو پیگاتنی ددان اوی که اشکر الله خلق که همون بیستویتی ددان لدو بش پیگدید بله بشی سروه گلم مدیری که لبردست من دایا بله بلین بشی سروه هم بشی سروه تی که پیده اتری تاجی ددان ام بشه با سروه اما اوی که لناو دمی همون کسی اگده دبین دید بله بلان بشی خواره اوی که پیده اتری رگی ددان بله اما او بشه که چقیوتا نو اسکا و با پوک دور دراغ بلین ام بشه کس نای بینید تنها وانه که پوکی دوری بینید بشه کن اما با خوی دوباره نواخنی تری هی. بشی سروی که تاجا با چی دا پشاو با چی نگ دا پشاو که پیده اتنه مینا مینا ام مینا یا رقتین پیکاتوی همو لشا بل که مینا حال داده اینوا بشی جر مینا لسروه لتاج ام بشی جروی که پیده اتنه کروکی ددان بل ام کروکا لناو امدا یا بلام همو ددان یک شتیت دروسی کردو که پیده لید عج عج ام عج لسر و بخوار اگر تماشا ام هیکل کن لبرد اسم ام مدل سری که همو یک دانه ام عج همو دانه کی درست کردوا همو پک هاتی او دانه همو بابلین ارکیتکت دانه که بچی درست بو با عج درست بو بشی سر و عج بچی دا پشا با مینا دا پشا بشی خوار وای با پکاتوک دا پشا که لزمای زان سی دا پی دوتر چی منتو ام چی منتو یا چقیو تناو اسکی شویل گوا و به هوی کومالک فایبری پچوکا به هوی کومالک رشال پچوکا عینن چون برجی تلفون دبین کدن را ولا سر بیناکان به هوی کومالک وار و راجیر کراوا به همه شو ام ددان لنا اسکا کا کا راجیر کراوا به هوی کومالک فایبری پچوکا به هوی کومالک رشال وردور دوا راجیر کراوا اما بشا نازیندوکانی ددان بل او زاد چینا بشی زیندوی ددان وا ک ددان کینوا هر لمودیر کی بر دسمه ده بله. اما که بعد اسم آیا روکی نیره؟ اما کروکی پیدا اوتریت. بله. مینا. بله. رک. آج. اما بله. پیدا اوتری کروک. همو زندوی تی دادن، همو هستی شی دادن، بحث کردن با سردی، با گرمی، لهمو و تامکانی تر جگر وی کدادن کاری جوینو یارمتی هر زداد بله. کاری تام کردنی شی هست. بله. بلند ترشی و شیرینی و طالوی آن جگر وی که لزمان و تام دکره. بله دادنیش دوباره یارمتی داره لتام کردنی همو ایلم بشه دایا. همو آزاری دادنیش که همانه الان بشه وایا. جا بلند که بو اوی که تو بگیت آزار پیویست هر نخوشه که توشی دادنی مروف دبید بلند با اوی که بشی نازین دوکان دبید دامینات دا پرد تدا برد با آز دا اگه تکروک اینجا تولی رو هست با آزارک با آزارک اما بشه زندوکی ددانه و اما نش بشه نه زندوکانی ددانن تنها اوندن به کت چی من تو بشه ل هست دمارکانی تشقی و لیدا کراونه تو بلان به هوی اوی که با پوک دا پوش راوا دوباره ما هست با اوناکن که بشه زندو بله دست کانه خوش به کاک دکتر من پرسیارم زور زوره امرا اینجا نزنم فریه هم یک این یا نه لبروی زورک من از این که از داری دادن هاو ایت رفت با چاو با گیو با یعنی همو جسمی با شرایط همو از داری کی زوری اون یه جاری و هی که دانش یا خواه همو نخوشی که می‌بز دادنم دیش بله اینجا من امروز سرتا بین سر اوی پاک را گرفتنی دادن چون لمن دالی او آب بکن من دالا کن من فر بکن که دادنیان پاک را بگرند دادنیان پاک را بگرند اما لمن دالی گرنگتر لمن دالی پیش من دالی سکی دایکا بله زور گرنگا بو خانمان لقو نغی سک پریدا که اگداری نوشداری دمودانی خواهم بن بله نوشه نوشداری برامر باشی تندرستی بکردم لبرای نوشه درست رو کردی تره بله نوشداری را گرفتنی دمودانی دایکان ها کار که بایی که لداهاتو دا او من دالان نوشداری دمودانیم باش به جگل و لش ساغی دایک و نبونی نخوشی و هر وها خواردنوی شیر و خواردنی ماست و پنیر
و هر و ها لگل خوارنوی آمی و کان همو جورکانی شربت شربتی جزر لهمیان باشتره و شربتی پرتقال و سیو و به همان شیو کمان دال کدیت دنیا و بشویش گشتی ل تمانی نیوان چوار و شش مانگی دا یکم ددان ل دمی من دال دت دروا بله دایگه توانی چی که ل پیش اوی کبیت درو ددانی دتوانید پاش اوی کشیر داد به من دال کی بله تنها به هی پارچه یک پروی خوابی نوا شتێک مان هێنا خەڵك دەپێڵێن شاش ئەوەی کە لە پزیشکیا بەکاردەهێنێت ئەتوانی پارچەیەک لەوە دایکەکە هەیبێ هەموو جارە دوای کەشیری دا بە منداڵەکە تەنها ددانەکانی بەهۆی ئەو شاشەوە بسڕێت بۆی لە داهاتوو دەکە و ددانە دێتە دەرەوە هەم پوکەکەی بۆ ڕاگیرەکە بۆی ئامادە دەکات وهەروەها ناوچەکە بە پاکی دەهێڵێت ئەمە هەیە خەڵک زۆر گرنگە پێشەوەی ددانەکە بێتە دەرەوە دوای کە ددانەکە هاتە دەرەوە زۆر گرنگە کە دایکان لەوە تێبگەن ئەو شاشە زۆر نەرم و بێزیانە و زۆر تەندروستیە ئەو شاشە زۆر تەندروستە ئێستا توان کلێنسی تەڕیش بەکاربێنن ئەوە لە بەردەستە هەیە وەژە توان بەکاربێنن بەڵام بەمەرجێک ناواخنی کلنسەکە نەگوشتنە دەمی منداڵەکەوە تەنها ئەوەندە پێی پاکەنەوە شاشەکە بەسە لەوانە کلنسی ئاسایش بەکار بێنێت شاشەکە وابزانم لە هەمووی تەندروستترە لەبەری تامی شینە بۆ منداڵەکە ڕەنگە باشتر بێ هەنێک لەوانە ئینسان نازانێت چۆنیش دروست دەکرێت دروستە وایە کە ددانەکە هاتە دەرەوە ئەو کاتە دایک چی دەکات دەتوانێت هەر بەکارهێنانی هەمان شاش ددانەکانی چی لێ بکات بەوشکییان بەتەڕی هەر بەوشکی ئەتوانێت تەڕیشی بکە ئینجا ئێستا بە خۆشحاڵیەوە لە بازارەکانی کوردستانە فڵچەی ددانی منداڵی زۆر ورد هاتووە فەڵچێشی ئێزگار بچووکە لە نیو سانتیمە بێت هەتا 75 میلیمەتر دەبێت بڵێن درێژیەکەی دەتوانێت بەکاری بێنێت لەوە گرنگتر چییە دایککە منداڵ دەخەوێنێ مەمکە شوشەکە نەخاتە دەمی و ئیجابی خاتە ناو جێگاکەوە ئەم شتە نەک لە کۆمەڵگایمە لە هەموو جیهانە باوە منداڵەکە ئاگری دایکێ لە سێلەخە و شوشەیەک شیری بووکە خاتە دەمی و مناڵ خەوی لێکەیە ئەم شیرە کە لە ناو دەمی منداڵەکانیان تۆ چ کێشێک دروستەکات ئەمە مۆدلێکی ددانە بەردەستی مندایە ئەگەر بۆ نمونە ئەم فڵچەی بشوبێنین بە مەمکە شوشەکە ئەم مەمکە شوشەیەکە لە دەمی منداڵەکە ئەنوێت کە ئەنوێت چیە بێت ئەو شیرە لەسەر ددانەکان کۆ دەبێتەوە و لەسەر ددان کۆ دەبێتەوە لەگەڵ ئەوی کە ئەمە هەمیشە ئەڵێن شیر شتێکی زۆر باشە بۆ پێگاتنی ددانەکان بەڵام ئەگەر پاش شیر خواردنەوە ددان نەشۆدرێ شتێکی زۆر خراپە چونکە مادەیەکی ئێزگار لەبارە بۆی بەکتریاکان بیترشێنن و بەهۆی ترشاندنەوە لەم بەکتریاکان دەبێتەوەی کلۆرکردنی ددانەکان ئێستا زۆر جار ئەگەر تێبینیشی منداڵەکانی دەوبرمان بکەین دراوسێمان مەسەلەن باخچەی ساوانەکان تەماشاکە ئەم ددانانەی سەرەوەیان ڕەش بووەتەوە ئەم ددانانەی سەرۆکە ڕەش دەبێتەوە لەگەڵ ئەم ددانانەی دواوەیە ی خوارۆ ڕەش دەبێتەوە ئەم ددانانەی سەرەوە لەگەڵ ئەم ددانانەی خوارەوە هۆکار ئێمە چییە ئەو مەمکە شوشەیەکە ئەخرێتە ناو دەمی منداڵەکەەوە بە شیرەوە دایشی بەجێی دێڵە ئەمە لە زانست پزیشکی ددانە یەک زۆری تایبەتیە لە کلۆری کە پێی دەوترێت کلۆری ددانی منداڵ بەهۆی مەمکە شوشەوە ئەمە جۆریش تایبەتە لەبەر زۆر گرنگە کە دایک منداڵ بە مەمکە شوشەی پڕ لە شیرەوە نەخاتە ناو جێگاوە پێویستە پێشوەخت شیرەکە منداڵەکە بیخواتەوە دایکی ددانەکانی بۆ بشوە پاشەوە بیخەوێنێ ناشتوانێت ددانەکانی بشوە منداڵەکە ناهێڵێ ڕێگەی نادا ئەتوانێت پەرداخی ئاگای بداتێ ئەوە ڕێگایشی ئێزگار سانایە و لە پاش تەمەنی یەک ساڵیەوە وا باشترە کە دایکان منداڵەکانیان ڕابێنن کە بە کوب شت بخۆنەوە شیر و ئاوی میوە هەموو شتەکانی تر بەکوب بیخۆنەوە لەباتی مەمکە شوشەکەی زۆر باشە کاک دکتۆر اینجا من پێم خۆشە بینە سەر ئەوەی لە دوای ئەو مەرحەلەی مناڵی بۆ هەر مرۆڤێکی ئاسایی ڕۆژانە چەند پێویستە ددانەکانی بشوە بۆ هەر مرۆڤێکی ئاسایی چ کاتێک چ کاتێک ڕۆژی دووجار ڕۆژی دووجار شەوان پێش نووستن و بەیانیان پاش نانی بەیانی لەناو خەڵکەوە بەوە کە پێش نانی بانی ددانەکانیڵێ بەڵام ئەمە جگە لەوەی کە تەنها بۆ نیزارت خۆش دەکات لە پێش ناخواردە هیچ سودێشی زانستی نییە پێویستە پێش نووستن و پاش نانیبانی ددانەکان بشۆدرێ بەڵام ئەمە بەس نییە بۆ ددان شوشتن شتێکی ترمان هێمە لە گیرفان هەڵگرت منەوە بیرم چێ ئەمە پێی دەڵێن دەزووی خاوێنکردنەوەی ناوچەی نێوان ددانەکان ئەم دەزووە بە خۆشحاڵیەوە چەند ساڵێکە لە کوردستان